بەڕێز کاک عەبدولقادرەوەی خستەوە بیرم لە سلێمانی یەکێکی دیکەش هەبوو کەەوە ئێستا کاک سامان ئاگادارە بە ناوی عەبەی مەلا کە زۆر زۆر دەنگی خۆش بوو. بەڕاستی من پێم وابێ لەگەڵ ڕێزم بۆ هەمووی ئەو کەسانەی کە لاسایی حەسەن زیرەکەکەنەوە کە من خۆم وەختی خۆی سەردەمی خۆی پێش ئەوەی کە بم بە خاوەن شێواز و تابعی خۆم یەکێکیان بووم. عەبەی مەلا لە هەمویان باشتر گۆرانی حەسەن زیرەکی دەگوت، پێشمەرگەی یەکێتی نیشتمانی بوو، شەهید بوو، کاسەتیشی ماوە، پێم وابێ کاک سامان شایە دەگەڕێکەی ماوە. ئەو کات لە سنە یەکێکی دیکە هەبوو بە ناوی بەداخەوە من شۆرەتەکەی نازانم بە حسێنە کوێر مەشهور بوو، مزگەر بوو، ئەمیش لاسای حەسەن زیرەکی دەکردەوە. پێم وابێ هیچ کەسێکم نەدیوە لە هیچ شوێنێکی کوردستان کە بەقەدەر عەبەی مەلا و حسێنە کوێر و کاک عەبدولقادر حەسەن لاسای حەسەن زیرەکیان باشی کرد بێتەوە. دیارە دەبێ یادێکیش لە قادر زیرەکی جوانەمەک بکەین کە ئەوی شەر لە هەولێر بوو، کاک ڕزگار زۆر زۆر یارمەتی داوە، کاک ڕزگار لەحنی بۆ داناوە. قادر زیرەک خۆی ئەوەندە حەسەن زیرەکی خۆش دەویست کە نازناوی زیرەکی لەسەر خۆی دانا، بەڵام بەداخەوەیش بە دەعمی سیارەیان وەرگەڕانی سیارە تێدا چوو. 1970 کاک ڕزگار باشتر دانێ لە شەقڵاوە تێدا چوو. جا قەستمەوە بوو کە حەسەن زیرەک وەکو قوتابخانەیەک زۆر کەس لاسایی کردوێتەوە، زۆر کەس گۆرانی کردوێتەوە، بەڵام ئەو چەند کەسە هەڵبژێرن. کاک عەبدولقادر زۆر پێچی، یعنی ئەگەر پیا و ئێستا بۆ من زۆر باش کاک عەبدولقادر لاسایی دەکاتەوە. بەڕاستی دەنگیشی زۆر نزیکە بە شێوەی دەنگی حەسەن زیرەک، بە تایبەت ئایستەیش کە لەو تەمەنەدا گۆرانی حەسەن زیرەک دەڵێ، پێم وابێ زۆر باشی دەڵێ زۆر. بەڵێ بەرپرسیاتێکمان خستە ستۆی کاک حوسێنەوەش محاوەلی کرد بەجێ نابێت شارەکەی قرارە ئەو بخێنتەوە گۆرانیەکە شێوە بەردەوام بکە. حوسێن ئوستاد مامۆستا عارف بفەرمەین. یسۆلۆ ساقی گوزەرا شەو بە فیداتم وەرە دێرە، دڵتەنگە درەنگە وەرە سا بادە بجێرە، تا تۆ بیومەی بێ من و تۆ لێرە خەمۆشین، هەردوو بە تەماتی وەرەمەی بێرە بنووشین، تینوویە دەمێ کە چەمەنی باغی ئەوینم، ئەم باغە بدێرە وەرەمەی بێرە سەرینم، ویستومە کە تەنیا بم و لەو سوچە بمێنم، دیسانەوە ئەمباری خەمەکەوتووە شوێنم، دەستی خەمەکەم بگرە لە مەیخانە بەدەرکە، ڕێگەی مەدە ئێرە وەرە لەو مەستە حەزەرکە، بۆمەی نییە ساقی کە پەنادێنمە ئێرە، هەرکەس بە شەرابی خەمی جانانەیە فێرە، من هەمدەمی بادەم کە خەمی سینە بەبادەم، من هەمدەمی بادەم کە خەمی سینە بەبادەم، دەستم گرە گیانە وەرە بسپێرە بەبادەم، ساقی گوزەراشە و بە فیداتم وەرە دێرە، دڵتەنگە درەنگە وەرە سا بادە بژێرە. ئەو شێری ناسیگەل هەر شتێک بەردەوامیەوە. باشە دیسان سێگایەکە بەڵێ البەتە یەک شت منە من ڕابگەینم. بەڵێ سۆلۆ کاک ڕزگار ناسیگەل ئەو خۆشەویستانەکە ئێستا چاو لە ئێمە دەکەن. ئەم مامۆستاکە ئێستا دانیشتووە مامۆستا عارفە، دۆستی یەکجار زۆر نزیکی مشتەبایە، ساڵهای ساڵ مۆسیقای فیلم لەگەڵ گۆرانی بێجانەوە بەناوبانگەکانی ئیرانی ئیشی کردو، ئێستا لە ئێرەیە. ئەم شاوگەڕێکە و دەگەڵ مامۆستا مشتەبە میرزادە لە ئەمریکاوە بە تەلەفۆنی قسە دەکەن، بەڵام ئەم هونەرمەندە مامۆستا عارفە کە ئێستا دانیشتووە یارمەتیمان دەدات. فەرموون ناسیگەل. زۆر سپاس. فەرموو کاک ڕزگار.
ساقی گذرا شو ساقی گذرا شو بفداتم وردير دل تنگا خدرنگا دل تنگا درنگا ورسا بعد بجير هردم بتماتي ورمي بير بنوشي
سپاس